تو نەتوانی کشتوکاڵ بکەی نەتوانی بەڕاستی مەڕداری بکەی ئەمە بکەی هەمووی ڕێت لێگرن تەعدال لێکەن بەڕاستی ئیهانەش دەکەن. لە دوای ئەوەی کە لە هەفتەی ڕابردوو گردبوونەوەی جوتیاران ئەنجام درا بە مەبەستی جێبەجێکردنی داواکاری جوتیاران ئەویش بە تەوحیدی سعری کڕینەوەی گەنم لە سەرجەم جوتیاران هیچ وڵامێکی فەرمیمان وەرنەگرتەوە بۆیە ئەمڕۆ ئەم گردبوو ئەم کۆبوونەوەی لێرە کرا و بڕیاری کۆتایی درا کە تا یەکی شەش ئەگەر حکوومەتی فیدڕاڵ بە بڕیارەکەیدا نەچێتەوە و داواکاریەکانمان جێبەجێ نەکا ئێمەش هاوشێوەی پارێزگاکانی باشووری عێراق کاردەوانەوانە بێ وەکو خۆپیشاندان و گردبوونەوە. باشە هیچ ڕێگریەک لە جوتیاران ئێستا لەلایەن سوپاوە لە ناوچەکە؟ لە هەنێ ناوچە و گوند و شوێن بەڵێ بەداخەوە هەیە، ئیتر ئەوە ڕەنگە حاڵەتی فەردی بێ لەلایەن بازگەیەکەوە یان لەلایەن ئەفسەرێکەوە، بۆیە ئێمە لە یاداشتەکەمان ئەوەشی تیایە کە نووسراو تەوجیه بکرێ بۆ قیادەی عەمەلیاتی کەرکوک کە هیچ ڕێگرێک و بەربەست و ئاستەنگێک دروست نەکەن بۆ جوتیاران لە کاتی گواستنەوەی بە بازاڕکردنی بەروبوومەکانیان بۆ ناو کەرکوک. باشە زیانی چەندێک بێت مەسا گەر جوتیاران بەو شێوەیە پارەیان پێ بدرێت کەوا داگیراوە دەروی پلان بۆ 500 هزار. بە نسبەت جوتیارانی دەرەوەی پیلان زەرەرمەندی زۆریان پێ ئەگا زۆر زەرمەند دەبن و ئەتوانم بلێم ئیتر ناتوانن بەردەوام بن لەسەر کشتوکاڵ لەبەر ئەوەی تێچووی 500 هزار ئەتوان بلێم تێچووی و بەرهەمەکەیە. زوڵمێ زۆر لە خەڵکی کەرکوک ئەکرێت لە خاسەن لە بازگەکان تەعدا ئەکرێ ئەم سەیتەرانە لە لێرەوە شتە بەی هەر نایەلن لێوە شت دێنی هەر نایەلن بەڕاستی ئەمە زوڵمێکە لە فەلاح ئەکرێ گەنم و جۆ و ئەمانە تەوێ بیهێنی بێ تەسلیمی کەی کاکە داوای وەرەقاکەن و ئەمە و کتاب لە کوێ هێناوت و نییە و ئەوە لێرەشەوە کیمیا بەی هەروا بێتەوە مەسەلەن تو ئەتێ دانەوێڵە بەری بۆ تۆوکردن ئەو کاتەش هەر بەڕاستی تەعدا لێکەن زوڵم لێکەن نایەلن بەڕاستی کەسابەت کەی بەڕاستی بەم شێوەی وا بڕوا واز دێنین لە کشتوکاڵ لەبەرئەوەی هیچ ئیسفادەی دوای سعر سعرەکە بەڕێز زۆر زۆر دابەزیوە ئیسا کە من حەزەکەم گەنمەکەم بەڕاستی ئەوەی تۆم کردووە تەنی سێ ملیۆنی تێچووە تەنی سێ ملیۆن تێچووە ئیساکە فەرموو لە بازار تەنی 350 هەزارەکە یەع مانای دەبێ واز دێنم لە کشتوکاڵی بەم شێوەیە بڕۆ ئێمە واز دێنین و کشتوکاڵ ناکەین و تەواو. باشە ئەی لە بازگەکان جەچەڵ بە جوتیاران ئەکرێت یاخود ئاژەڵداران ئەوانەیە بیانەوێت ئاژەڵ بێن بەڵێ هەیە ئەنی خاصە لە مەنتیقەی ساڵەی و ئەو مەنتیقەی لای دوو بز و ئەو ناوە ئێرەشەوە ئەمسان لای مەنتیقەی لای گەڵۆزی و مەڵۆزی چوار سەر حیوان پێ بێڵە دەبێکی داگری نابێت و چوارت پێ بێت دەبێت دەبێت سیان بێت ئەمە ئەمە تەعدا نییە چیت پێ بێ مەسەلەن بڵێن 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 پیکا بێت تۆ ئاڵفت پێ مەسەن ئاڵف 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 بێ ئەڵێ کاکە ممنوعە ئەرجع ممنوعە بەڕاستی تەعدای زۆر زۆر ئەکرێ و ئەمە وا بڕات بەڕاستی خەڵک بەڕاستی ینی بەڕاستی بارکە باشتر لە کەرکک تو نەتوانی کشتتوکاڵ بکەی نەتوانی بەڕاستی مەڕداری بکەی ئەمە بکەی هەمووی ڕێت لێگرن تەعدال لێکەن بەڕاستی ئیهانەش دەکەن. باشە ئەوە بە یاسا ڕێگری لێ دەکات یاخود بۆ پارە و جێ چڵکردن؟ نەخێر بۆ ئەمە بەڵێ هەیە بە بەرتیل و مەرتیل و ئەمانەش هەیە بڕوا بەس وەڵاهی نازانم ئەمە یاسایە نازانم هەیە ئەڵێ پارەم داوە دەرم کردووە ئەڵێ پارەم داوە نازانم ئەوە وایە یان نا بەس هەیە بەڕاستی بەڕاستی بە دەبێ بە یاسا چارەسەر کرێ.